وەک هەموو نەورۆزێک خۆی ئامادە دەکات. بەسەبەتە مێوژ و کاک لە گوێزەوە دەچێتە ناو ئاهەنگی کردنەوەی ئاگری نەورۆز. بەڵێ من هەموو ساڵێک مێوژ و کاک لە گوێز و هەنجیری هەورامان سەوەتێگە تێرم تۆزەکەم منناڵە جوانەکانە. هەڵێ من باوە لە جااتی باوە و ئێڵ من باوە نەورۆزم. داوا ئەکەم لە هەموو شارەکانی کوردستان یادی نەورۆز نیسانە بە دەوری باوە نەورۆز هەڵسێ و چی تۆزەکە بیکاتە بیرۆکەیەکی ڕاستەقینە. بەڵێ بیرۆکە بیرۆکەی منە من کردمە چەند ساڵێکە لە کبریەکەم ئەم بیرۆکەیە بابێتە بیرۆکەیەکی ڕاستەقینە. هەموو شارە ئەم شتە بکە سیگەل و هازم لە جاتی نوقل و نەباتی پرکیمایی کاک لە گێز و نەورۆزی هەورامان بێناوەتان. باوە نەورۆز کەسایەتیەکی کوردەواری ناوچەی کفتیە، هەمیشە لە نەورۆزدا دەردەکەوێت. هەمووان دەیناسن وەکەوەی مێوژ و کنار و گوێزەکەی باوە نەورۆز جیاواز بێت، لەبەر ئەوەیە بە گەورە و بچووکەوە پێیان خۆشە تامی بکەن. ئەم کنارە مێوەیەکی خۆشە لەم شارە، خاستەن لە شاری کفری زۆر ڕوێم کنارە. ئەوە میشە تەوزەکرێ با مناڵە جوانەکانە. ئەم کەسایەتیە تێکەڵ بە ئاهەنگەکانی ئاگری نەورۆزی کفری بووە. باوە نەورۆزە و خۆشەویستی گەل و هۆزە. من باوە نەورۆزم، خۆشەویستی گەل و هۆزم لە جاتی نوقل و نەباتی پرکیمایی وڵاتە بێگانەکان کاک لە گوێز و مێوژی هەورامان مێناوەتان. سامان کەریم، کورتساد نیوز، کفری.